لە ڤیدۆیەکی تری بەشی تەندروستی کوستۆدا لەگەڵ تانین. ئایا ئەزانیان جەودانی وەرزش دەبێتە هۆی زیادکردنی توانای وەرزشی یەکەم ئەنجەندانی ئەم وەرزشە کە لە سەر شاشەکان دەیبینن، واتە ئەو وەرزشانەی کە دەتوانن لە سەر شاشەکان ببینن کە ئامانج لێی بەهێزکردنی ناوچەی کەمەر یاخۆت بەهێزکردنی ماسورکەکانی سکە کە دەبێتە هۆی زیادکردنی توانای سێکسی لە هەردوو پیا لە هەردوو ڕێگەزدا، بەڵام بەتایبەتر بۆ پیاوان، چونکە ئەم وەرزشانە هەندێک قورسن هەندێک لە ئافرەتان ناتوان ئەنجامی بدەن، دەتوان هەر نوعێکی تر جگە لەم وەرزشانە، بەڵام هەمان شێواز بێواتەوە دەتوانن بە برزکردنەوەی بەشی سەرەوەی لاشتان بۆ نزیککردنەوەی بۆ بەشی خوارەوەی لاشتان بە هەمان شێوازە کران چی پێ دەوترێت دەتوان سوودی لێوەرگرن بۆ بەهێزکردنی ئەو ماسولکانەی لەشتان کە دەبێتەوە زیادکردنی توانای سێکسی لە هەردوو ڕێگەزدا. حرەکەی دووەم بریتیە لە یاخود وەرزشی دووەم بریتیە لە حرەکەی بۆقی پێ دەوترێت، ئەم حرەکەیە بۆ نەرمکردنی ڕانەکان بەکارێت و هەروە بێت یارمەتی کەمبوونەوەی سترێس دەدات کە سوودی لێ دەبین لە کاتی سێکس و دوانای بەهێزکردنی سێکسی زیاد دەکات. حرەکەی سێیەم وەرزشی ئەم دواتر وەرزشی هیچ ئەم وەرزشانە دەبێتە هۆی بەهێزکردنی ماسولکەکان و ڕاگیرکردنیان، واتە بەهێزکردنیان بەو شێوازە، و هەروەها دەبێتە هۆی ئەوەی کە هیلاک نەبی لە کاتی ئەنجامدانی وەرزش بەش دەتوان بەتەواوی سەیری وێنەکان کەن بۆ چسانینی چۆنێتی ئەنجامدانی ئەم وەرزشانە کە دەبێتە هۆی زیادکرد بەهێزکردنی ماسولکەکان و هیلاک نەبوون لە کاتی سێکسدا. وەرزشی دواترمان بریتیە لەم وەرزشانە وەرزشانە پێی دەوترێت وەرزشێکی گن کە دەبێتە هۆی زیادکرد بەهێزکردنی ئەو ماسولکانی کە دەبێتە هۆی بەهێزکردنی ئەو ماسولکانی ڕەحم، هەروەها پشت و ئەو ماسولکانی کە کار لەسەر ئەندامانی زاوزێ دەکەن، و هەروەها دەبێتە هۆی درەنگ ڕاحەت بوون و هەروەها کۆنتڕۆلکردنی ماسولکەکان. حرەکەتی دواترمان بریتیە لە حرەکەی پلانچ، یاخود هەندێکیش پێی دەڵێن پلانک، ئەم حرەکەیە بۆ بەهێزکردنی سەرجەم ماسولکەکان بەکاردێ و بۆ بەتایبەتی ماسولکەکانی سک کە بەکاردێ بۆ بەهێزکردنی ماسولکەکانی سک، و هەروەها توانەوەی چەوری زیادە کە بێگومان هەموو وەرزشەکان بەتایبەت هەموو وەرزشەکان دەبنەوەی زیادکردنی توانای سێکسی، بەڵام بەتایبەتی ئەمانە هەروەها پلانکی یەکە لەو وەرزشانەی کە دەبێتە هۆی زیادکردنی بە هەمان شێوە توانای سێکسی، و هەروەها پلانکی بە دوو شێوە ئەنجام دەدرێت، بە شێوازێکی ئاسایی کە بۆ هەموو کەسەکان دەبێت، و هەروەها شێوازی دووەمیشیان بریتیە لەوەی کە لەسەر یەک دەست ئەنجام دەدرێت کە قورسترە. وەرزشی دواتریشمان بریتیە لە وەرزشی پشیلە، وەخت یاخود بە هەمان شێوە ناو دەبرێت، ئەم وەرزشە بە هەمان شێوەی کە لە ڕەسمەکاندا دەبینن دەتوانن ئەنجامی بدەن کە دەبێت ئەوەی بەهێزکردنی ماسولکەکانی سکو، و هەروەها پشت یارمەتی استراحەت یاخود خاوبوونەوەی بە هەمان شێوە ماسولکەکان و زیادکردنی سووری خوێن دەدات لەو ناوچانە، بۆی دەتوانن بە هەمان شێواز ئەنجامی بدەن. هیوادارم سوودتان لەم وەرزشانە بینی بێت، دڵنیامە سوودی لێ دەبینن و دەتوانن ڕۆژانەش ئەنجامی بدەن بە هەمان شێواز، واتە دەتوانن سەیری ڤیدۆکان کەن و بە هەمان شێواز ئێوە ئەنجامی بدەن. سوپاس بۆ ئەوەی کە تا کۆتایی ڤیدۆکە بینەرمان بوویت. هیوادارم ئێوەش سەرنجی خۆتان لە کۆمێنت بنووسن، یاخود ئەو وەرزشانەی کە بەلاتانەوە بەسوودە دەتوانن لە کۆمێنت بۆ ما بنووسن، و هەر ڤیدۆیەکیش کە دەتوانن داوای دەکەن دەتوانن بۆ ما بنووسن، و ئێمە لە کۆمێنت بێگومان من هەموویان دەخوێنینەوە. سوودی لێ وەرەگرین بۆ دروستکردنی ڤیدۆکانی داهاتوومان. دەتوانن سەرنج و پێش کۆمێنتی خۆتان بنووسن. هیوادارم لایک و شێری ڤیدۆکەمان کەن بۆ ئەوەی ئێمەش بتوانین و بەردەوام بین. خواتان لەگەڵ تا ڤیدۆی داهاتوو.